ئەگەر خەڵک بەشداری نەکات لە دیاریکردنی نوێنەری ڕاستەقینەی خۆی، نوێنەرێک کە لەسەر ڕێی پێغەمبەری خوا بێ سەڵاو سەلامی خوا لەسەر بێ، نوێنەرێک کە پابەند بێ بە شەریعەت، دڵنیابن خەڵکێک خەڵکێکی کە دەکا بە نوێنەر کە بەلانی کەم بەلانی کەم ئەگەر دژی شەرعیش نەبێ خەمی شەرعی نییە. کە بەڕاستی ئێمە لە خولەکانی ڕابردووی پەرلەمانی کوردستان و لە پەرلەمانی عێراقیش بەڕاستی خەڵکێکمان بینیوە کە پرۆژە یاسای دژە دینی هێناوە پێچەوانەی دین پێچەوانەی دەقی قورئان حەزەکەم بیزانن ئایا ئێمە خەڵکی مسلمان دەبێت ڕازی بین بۆ کە خەڵکانی نوێنەراتیمان بکەن کە سبەینێ کە دژی دینمان دژی قورئانمان دژی خوا دژی پێغەمبەری خوا یاسا دەربکەن سڵاو سەمی خوا لەسەر بێ ئەمە بابەتی سەرەکی بەڕاستی پەرلەمان و دیاریکردنی نوێنەرەکانی خۆمانە. ئەو نوێنەرانەی کە دوێنێ نوێنەرایەتی خەڵکیان کردووە هەر ئەوان هەڵبژێردراونەوە، نەگۆڕاون. ئێ هەمان ئەنجامی دەبێت. یان دەتەوێت کابرایەکی ستەمکار، کابرایەکی قۆرخکار کە دوێنێ نوێنەرایەتی کردووی، ئەمڕۆ هەڕی بژێرێ پێت وایە ئەمە چاک دەبێ بەیانی چاکە لەگەڵ دەکا دڵسۆزت دەبێ خەمخۆرت دەبێ مستحیل ئەمە ڕوو بدا دەبێ بیگۆڕی ئێمە ڕاستگۆ بووین لەگەڵ خەڵکی خۆمان ئێمە ڕاست بووین لەگەڵ بەڵێنەکانمان ئێمە ڕاست بووین لەگەڵ هەموو ئەو دروشمانەی لە کاتی خۆیدا بەرزمان کردوێتەوە بەنسبەت ئێمە کە لایەنەکی ئیسلامین ئەرکێکی شەرعی سەر شانیشمانە کە بەڕاستی ئێمە بەرگری لە شەریعەتی خوای تەعالا بکەین کە ئێمە بە پێی توانامان ئەوەندەی بۆمان دەکرێت ئەم شەریعەتە هەم بڵاو کەینەوە هەم بیچەسپێنین لە هەموو کۆڕ مەجلیسێکی ئەم دەنگی ئیسلامی و ئیسلامیەکانە لە لە هۆڵەکانی پەرلەمان لە عێراق لە هەرێمی کوردستان لە ئەنجومەنی پارێزگاکان لەو شوێنانە کە بەڕاستی نوێنەرایەتی خەڵکیان کردووە هەر ئەوان ئەو دەنگە زۆرە کە باسی ئیسلامیان کرد و باسی خوایان کرد و باسی ئەخلاق و ڕەوشی میلەت و خەڵکی خوانیان کردبێ توخوا ڕۆژێک ئێوە بینیتانە نوێنەری لایەنێکی عەلمانی نوێنەری لایەنێکی غەیری ئیسلامی بەرگری لە شەریعەت کرد بێ بەرگری لە ئاەتێکی خوای تالا کردبێ بەرگری لە چەسپاندنی بیانی بابەتێکی شەرعی کردبێ یعنی هەوڵی دابێ کە بابەتێکی ناشەرعی و کە خوا نەهی لێ کردبێ لا ببا بینیتانە؟